دیسان قەیرانی کەمی بنزین لە دەڤەری گەرمیان هاوشێوەی ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان سەری هەڵدایەوە شۆفێرانی ئەو دەڤەرە چەندین کاژێر لە بەرتینی گەرما دەبێننەوە بۆ وەرگرتنی بنزین ڕێگا بەشێکی زۆری ئەو شۆفێرانی دوان کە سەرچاوەی بژێوی ژیانیان لەسەر ئۆتۆمبیلەکانیانە وەڵای من خۆم خەتمەیە بەس بۆ خەتەکان ئەمە وەڵای وا ناوێت ئەوە من لە بەیانی سەعات دەشت و هاتمە بۆ ئێرەوە سەعات دێ هێشتا سرم ناهاتە ئەی چی لە نەفەرانم کەم لە گراجا و ئاوێت بێکاری کردم وەڵای وە بیللای لە سەعات هەشت و هامەیرە ئەوە تاە دو سێ سرم لە دەست دەچووە وە تا من وە سەعات و نیمی هاتمە سێرە خوا سەعات و نیمێ زیایە وەڵای ئەگەر سەعاتێک وێ سێ چوار نەفەرم سێ چوار خۆ سی پانزە زانم دەست چووە پانزە زانم دەست دەچێ بۆ بەنی بنزین هەموو ساوێت لە ڕەمەزانە ئاوای لێتێ سەبێ فیت بم سەبێ بنزین نییە نازانی یعنی نازانی چی بکەی سە من لە سلێمانی و هاتمە بنزین سەف جعدەش نێ جلیکانێکم تێکردەوە سی هەزار دینار سی هەزار دینار بۆ یەک جلیکان ئەی نازانم ئەت بۆ نییە بنزین چی بۆ نییە بنزین نام بۆی کوێ چوێت باش ئەم هەموو تانکە بە بۆی کوێ چوێت چوار تانکە لەوانە دەبخەنە بنزی خانەکانە بزان باشە تانکە بەگەر چێ بۆ ئێمان بۆ بەتاوی بێتەوە لەوێشە با چوار تانکە بنزین بێتەوە بۆ کوردستان خۆ چییە لە میانی کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا قایمقامی کەلار ئاماژەی بەوە کرد کە هەوڵ هەیە بۆ چارەسەرکردنی ئەو قەیرانە و کاریش دەکەن لە شەواندا بۆ لە مەولا زیاتر لە بنزینخانەیەک لە دەڤەری گەرمیان کراوە بێ ئەوە تا ئێستا ڕۆژانە سێ تانکەرمان بۆ تێت و ئەگەر بێت و چوار تانکەر سێ تانکەر کەمترمان بۆ نێ ئەتوانین ئێمە بنزینخانەی خەفەری شەوانە بەڕووی هاوڵاتیانە بکەینەوە هەر بۆ بوونیشەوە کە باسی ئەوتان کرد ئێمە ئەو قەیرانە کە تێبەڕێواکەین بۆ مانگی ڕەمەزان شەوانە دوو بنزینخانە سێ بنزینخانە بەلای کەمەوە دوو بنزینخانە کراوە بێت تاکو بتوانێت ئەوەی کە بە ڕۆژ ناتوانێت بێ بنزین بکات بتوانێت بە شەو دوای بەری بانک دوای بانک بتوانێت بێت بنزین بکات و کار ئاسانیە کە ئەوی بۆ هاوڵاتیانی قەیرانی بنزین و سوتەمەنی لە کاتێکدایە کە حکوومەتی هەرێمی کوردستان هەڕەشەی سربەخۆیی ئابووری دەکات لە حکوومەتی مرکزی بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان